لێژنەی ناوچە کوردستانیەکانی دەرەوەی هەرێم لە پەرلەمانی کوردستان لە دادگای ئیتیحادی تانا لە یاسای هەڵبژاردنەکانی عێراق دەگرێت و پێیان وایە بە جێبەجێکردنی ئەو یاسایە ژمارەیەکی زۆر لە کوردستانیانی ناوچە کێشە لەسەرەکان لە دەنگدان بێبەش دەبن. سەرۆکی لێژنەی ناوچە کوردستانیەکانی دەرەوەی هەرێمیش ڕایدەگەنێت هەمواری یاسای هەڵبژاردنەکانی عێراق چەند خاڵێکی نادەستووری تێدایە، یەکێک لە خاڵەکان ڕێگەنەدانی ئاوارەکانە لە پارێزگاکانی دیکە دەنگ بۆ پارێزگاکەی خۆیان بدەن. ئێمە وەکو لیژنەی ناوچە کوردستانەکانی دەرەوەی هەرێم لە پەرلەمانی کوردستان لە 28/2019 کۆبوونەوەی لیژنەمان ئەنجامدا و کۆبوونەوەی لیژنەمان تایبەت بوو بەو یاسای هەڵبژاردنەی کە لە ئەنجومەنی نوێنەرانی عێراق دەرچووە. هەموار کراوە لەو دەقی یاسایە چەند خاڵێکی نادەستووری تێدایە کە ئێمە لەگەڵ خاڵە دەستووریەکان مطابقمان کرد، مطابق نین. ئەوانە خاڵی نادەستوورین کە یەک لەو خاڵانە ڕێگە بە ئاوارەکان نادات لە پارێزگای جگە لە پارێزگای خۆیان نەبێت دەنگ بە پارێزگای خۆیان بدەن. بۆ ئەوەی لە دادگای ئیتیحادی تانا لە مادە نادەستووریەکانی یاسای هەڵبژاردن بگیرێت لە سەر داوای سەرۆکایەتی پەرلەمانی کوردستان، لێژنەی ناوچە کوردستانیەکانی دەرەوەی هەرێم پارێزەرێکی بۆ ئەو کەیسە دیاری کردووە. لای خۆیەوە سەردار هەرچی پارێزەری لێژنەی ناوچە کوردستانیەکانی دەرەوەی هەرێم ڕایدەگەنێت بیانوەکانی عێراق بۆ هەمواری ئەو یاسایە نایاسایین. ئێمەش لە دادگای ئیتیحادی ڕێکاری یاسایی دەگرین چونکە بە پێی ئەو یاسایە ژمارەیەکی زۆری هاوڵاتیانی کوردی پارێزگاکانی کەرکووک و ناوچە کوردستانیەکانی دەرەوەی هەرێم لە مافی دەنگدان بێبەش دەبن. پێمان وایە ئەو قانونە سەرپێچی یاسای زۆر گەورەی تێدا هەیە، چەندین مادە هەیە کە مخالفەی موادی دستوری عێراق دەکە بە تایبەتی مادەی دووە، مادەی چاردەیە، مادەی شازدەیە، مادەی بیستە، مادەی سی و هەشتە، مادەی سی و حەفتە، جگە لەوەی خودی مادەی سەبسلە. هەر ئەو یاسایش چەندین خلافاتی قانونی تێدایە و دوورە لە زۆر عرافی تەشریعی کە لە عێراق دەرچووە. بە پێی ئەو یاسایە بە تایبەتی مادەی حەفت لە مادەی سی و پێنج کە ئیزافە کرایە بە پێی مادەی دوازدە وا دەکە بەشێکی زۆر لە هاوڵاتیانی کەرکووک بێبەش بن بە تایبەتی هاوڵاتیانی کورد بێبەش بن لە مافی دەنگدان. هەموارکردنەوەی یاسای هەڵبژاردنی عێراق لە ئەنجومەنی نوێنەران بە شێوەیەک پەسەند کراوە کە لە ڕۆژی دەرچوونیەوە جێبەجێ دەکرێت و پێچەوانەی یاساکانی تێر نەچووەتە سەرۆکایەتی کۆمار. ئەمەش گومانی لەلایەن کوردەوە دروست کردووە کە یاساکە دژی کوردەکانی ناوچە کێشە لەسەرەکان دەرچوێندرابێت، بۆیە نەخ خەڵکی سنووری مادەی 140 بەڵکو پەرلەمانی کوردستانیش داوای ڕاگرتنی یاساکە دەکات. وەلی سەلیم، کەناڵی یاسمانی پێم، هەولێر.